لە ڕووی گرنگی کەلتووری ئایینی ئەم مزگەوتە چەند سوودێکی گرنگی هەبووە وەک. بڵاوبوونەوەی سۆفیگەری لە هەولێر. ژیانی ڕۆحانی لە کوردستان و یەکێکە لە کەم شوێنە ماوەکان کە مێژووی سۆفیگەری و شارستانیەتی تێکەڵ دەکات. ئەو مزگەفتە مزگەفتەکی کۆنە مزگەفتی خانەقا مەشهورە ئەو مزگەفتە مزگەفتەکی کۆنە مزگەفتی خانەقا مەشهورە واتە دوو مزگەفت لێرە هەبوو ئەو مزگەفتە و مزگەفتەکەی خوارێ مزگەفتی ناو قەیسەریش مزگەفتی حاجی قادری بوو مزگەفتی ناو قەیسەری ئەوەی مزگەفتی گەورە مەشهورە ئەوە ئەو مزگەفتانەی کە لەو منتقەی لەو سنوورێکە خەڵک ڕووی تێدەکرد بە عام گرنگی ئەو مزگەفتە مزگەفتەکی کۆنە مزگەفتەکی ئەوانە ئەهلی تەریقەتن نەقشبەندینە ئەوانە تەریقەتی نەقشبەندین ئەوانە مزگەفتەکی کۆن مزگەفتی هەتا عالمەکان قەبرەکانیان لە ژوورێیە. خانەقا کەلیمەکی فارسیە. خانەقا کەلیمەکی فارسیە یانی جێی فەقیران جێی مەلجەء الفقراء. فوقەرایش خۆ شەرت نیە ئەو کەسە بی کە نانی نیە بخوا ئەوی تالیبی علمی هەر فەقیرە ئەوی تالیبی سەقافە بی هەر فەقیرە یعنی داخوازی داخوازی شتێک دەکا فەقیر خۆ هەر بۆ معنای نیە ئەوی نانی نیە بخوا ئەو جا لێر کوانە مەسەن ئێستا ئەمن کتاب هەیە لێرە نووسرایە بەردەست خەتی بابم لەسەری نووسرایە من كتب تملكته أنا الفقير. خۆ فەقیر مەعنای ئەوە نیە ئیلا نانی نیە بخوا یعنی فەقیر ئیلا لۆ خوای گەورە. هادی لەقلەق لێرە نەبوو، هادی لەقلەق ئەول جار هەر لەو مزگەفتەی مالی شێخ ڕەشکەی هەبوو، بەلام کە لە سالی ئەو کە گۆتمان نوێ کراوە لە شێستەکان ئەوجا هادی لەقلەق هاتە ئێرە، جا ئەم تاریخی ئەو هادی لەقلەقەت لۆ بگێڕمەوە. وابزانم ڕۆژ ئەمن تەبعەن مۆزەف بووم ڕۆژەکە عوتڵە بوو وابزانم شەشی کانوون بوو هاتمە ئێرە پیاوەکە بوو لێرە مام سمایل وڵی دەبی مەتحبیش بکەین پیاوەکی زۆر زۆر سادیق و ئەوە بوو خزمەتی خانەقای دەکرد بە ئیخلاسەوە دیتم مام سمایل زۆر عاجزە مام سمایل خێرە وتی وەڵاهی ئەلێرە نیشانەیان گرتیە بە کلاشینکۆف یان بە تفەنگی بزانن سلاحەکەیان باشە لە خراپە لە حاجی لەخلەقیان دایە دووی کەتتە خوارێ یەک مردیە یەکیش مایە وەڵا من ڕاست بەخۆم حاجی ڕەخەکەم سواری تڕۆمبێلی کرد بردمە دایرەی بەیتەرە لەوێن دەرێ بردم دختۆرەکانم دەناسی شەرحم کرد ئەوانی زۆر متەسیر بوون وەڵا گوتم کەچی نەمایە وەڵا هەندێک تەداوی مەداویان کرد هینامانەوە لە ڕێی لەناو تڕۆمبێلی ئەوی شەر مرد تەمان پاشەوی زۆر محاولات کراوە بەس تەمان حاجی لەقلەقیش نایەتە جێی قەڵەباڵغ دوو سێ محاولات کراوە بەس فاشیل بوو بەداخەوە.